مەفرزەکانی نێشتنی تاوانی سۆران دەستمان گرت بەسەر بڕێک پارانە و بازاری سۆرانە هاوڵاتیە کە ئێستا فرتوفێکردن تیایدا ئەو پارەیە لە ئەسڵا 310 هەزارە بەڵام بۆ فرتوفێکردن تیایدا بیتە 530 هەزار فێرەکەش بەو شێوەیە ئەو هاوڵاتی ئێستاوە دوو تیپی لەو لایەداینە تاکو لەم لایە نەژمێردرێتن تەنها لەم لایە بژمێردرێتن فرتوفێرەکەش بەو شێوەیە ئێستاوە بۆ تیپکردنی پارەکە ئەو پارەی تیپ کردیە لەو لایە 5 هەزار لەو لایە 5 هەزار زیادەکە فێرەکە پارەکەی بەو شێوە دانایە هەموو تیپە هەموو تیپە سەیر بکە کرۆم تیپە